پیوەرەکانی جوانی ژن لە هەرێمی کوردستان پیوەری جوانی و ناشرینی لە وڵاتێک بۆ وڵاتێکی تر گۆرانی بەسەردادێت هەندێک ڕوخسار کە لە کولتوری کوردیدا جوان و بێوێنەیە لەوانەیە لە وڵاتی دراوسێ ناشرین و بێزارکەر بێت لە ژاپۆن ددانی لار جۆرێکە لە جوانی و پیاوان بۆی شێت دەبن لە کاتێکدا لە زۆربەی وڵاتانی جیهان ئەو جۆرە لە ددانە زۆر ناشرینە ژنانی مۆریتانی هەموو هەوڵێکیان بۆ ئەوەیە وەرگیان گەورە بکەن بۆ ئەوەی لای پیاوان جوان دەربکەون و دەروێکی خێریان لێ بکرێتەوە و زووشو بکەن لە ئەسیۆبیا لێوی خوارەوەیان دەبێت زۆر گەورە بێت تا ئەو ڕادەیەی کە شۆر بووبێتەوە و دواجار پیاوان دەڵێن ئەو هەموو جوانیەت لەکوێ وێناوە ئەوانەی کە ناوچاوانیان بەرزە لە ئەفریقیا جوانە دەگمەنەکانن لە بۆرماش ملی درێژ نیشانەی جوانیە ئەم ڕاستیانە دەری دەخەن پێوەرەکان بۆ جوانی چەند جیاوازن لە هەرێمی کوردستان جوان کێیە و بە کێ دەڵێن ناشرین پێشتر چاوی ڕەش برۆی پەیوەست باڵای بەرز قژی خاو لێوی قەیتانی و لوتی ئەلف و کوڵمی ئاڵ پێوەرەکانی جوانی بوون بە جۆرێکە تەنانەت لە شەعرەکانیشماندا ڕەنگی دابوویەوە وەسپەکانی جوانی بەڕاستی جوان بوون جوانیەکی سروشتی و بەبێ درۆ و فێڵکردن ئێستا کەمتر لوتێک دەبینی کە چەکوشی لێ نەدرابێت کەمتر برۆیەک دەبینی هەڵ نەکشابێت ئەو چاوەی شین و سەوز و مۆر نەکرابێت دەگمەنن کەمتر کوڵمێکیش دەبینی بۆ ئەوەی پێکەنینەکەی جوان بێت چاڵ نەکرابێت سەنتەرە جوانکاریەکان وەک قارچێک لە شارەکانی هەرێمی کوردستان هەڵدەتۆقێن و ڕۆژانە با سەدان ژن سەردانیان دەکەن بە جۆرێکە جوانەکان لە پێش ناشرینەکانەوە هەوڵی ڕۆشتن دەدەن دەروونناسی بەناوبانگ پۆل شیلدەر دەڵێت ئەو کەسانی کە گۆڕانکاری بەسەر جەستەیان دادێنن باوەڕ بەخۆبوونیان زۆر لاوازە زۆر نەرێنی بیر دەکەنەوە شەرم لە خۆیان دەکەن و وا بیر دەکەنەوە چنێک ئەو ناشرینە بە هەمان ڕێژەش بەرامبەرەکەی جوانە ئەم کەسانە زۆر زوو تووشی نەخۆشی خەمۆکی دەبن و بۆ ئەوەی دەروونیان ئارام کەنەوە هەوڵ دەدەن دەرەوەیان برازێننەوە پێی وایە کاتێک ئارام دەگرێت کە بۆ بەرامبەرەکەی خۆی برازێنێتەوە دەگوترێت بەهۆی ڤایبەر و واتسەپ و مەسنجەر و سناپ ژنان لە 24 کاتژمێردا زیاتر لە 3 کاتژمێر باسی بۆتۆکس و فیلەر و لووت و لەیزەر و پاکردنەوەی دەموچاو دەکەن هەندێک جاریش لەبیریان دەچێتەوە برینجەکەیان لەسەر ئاگرجێشتووە و خەریکە دەسووتێت دەگەڕنەوە پیاوێک ژنەکەی کاتێک لە ئارایشتگاه هاتۆتە دەرەوە نەیناسیوەتەوە لە هەرێمی کوردستان تەمەنی ئەو خانمانی سەردانی سەنتەرە جوانکاریەکان دەکەن لە نێوان 16 بۆ 38 ساڵدایە لە کاتێکدا پسپۆڕانی بواری جوانکاری دەڵێن دەبێ ژنان تەمەنیان بگاتە 38 ساڵ بۆ ئەوەی سەردانی ئەو سەنتەرانە بکەن مێژووی جوانکاری دەگەڕێتەوە بۆ دوای جەنگی جەهانی یەکەم کاتێکە سەربازەکان بەهۆی جەنگەوە ڕوخساریان دەشێوە بەڵام ئێستا ڕوخسار جوانەکان لە ڕیزی یەکەمی ئەم ماراسۆنەدان پرسیار ئەمەیە ئەی تۆ ئێستا بیری جوانی جاران ناکەیت؟